سلام عزیز دانی برز برای از گرای نوالات هن لنو ترین ویدیو چنال اگه من ای بوم لچنال ای کردیش والستیم بله ها ریان امرو اما یکم ویدیو من لم چنال ها براستی خوم دو روش ام سیم چنال ها اگم براستی یعنی الحمدلله سبسکرایب اکو سبسکرایب اکی زور جوانی برزی بوا تو زور سپاس تان اگین بله ها ریان سجوا جنو ویدیو کوا کوا ویدیو کما لسر حوالی فورنایتا هشت والی جو معنی بود ان شاء الله وش فایده لی بینن بل هورن یا کم حوالا و کوا لبیل برو چا مشکلی کی مشکلی بچ کولا چا کی کان الحمدلله و حوالی دو مش و کوا مثلا نفر کان کوا دم بتک ته بش چک مثلا جولینا و شایش تک کان تو جو تر جوت لی انا بی جو تر جوت لی انا بی او کلپ یو شوتر حوالی سیم شبه عمل مستقبلات جماعت ام حوالی سیما كبا مثلا تو اس اطاين با اكس خوت الله مثلا بابازن قدر شي لي ارغا لمستقبل اطاني خوت ودقمانه بكيف خوت دايني مثلا با اكس تقب كاب بشو غوشا نازان خوي هالدا او چون ليس شو غوشا تشي سكات او بلان تو اطاين بشو غوشا او كاتم خوت الله اما لمستقبل هذا جامعه وش كوا بارم بيناكا لينك سيتكم دانا ولا ديسكريبشن هني بي جيم اطاني خوت بري سيدي كي حالي شو ارم شبه كوا پنجا في پنجا كارمينه تو لەگەڵ مانە تا فۆرنایت تەواوە بێ یا تا چۆن بڵێ شتگی فۆرنایت خۆی لایەتە و هەواڵی پێنجەمش جەماعت وێ کۆ مۆدێک تێ بەناوی لیت تیم بەخوا نازم لیت تیم پرۆیشتێ وایە سەر ڕەسمەکەی تێ سەر شاشەکە جەماعت ئەم مۆدە تەقریبەن زیاتر لەوانێ لە نیو سەعات بێ و لەوانێ زۆن شیتیانە بێ تەبعەن ئەمە جەماعتە نیشتی هەیە سەتاسە تەکید نیم لەبەری ئێشتا خەڵکە یوتیوبەرەکانش تاکید نەبوونەتەوە کە چی نیە یەکەم شت وەیە کە زۆر تاکید نیم لەسەری نازەم سکوادە یعنی بەس سکوادەی خۆتە ڕۆیتە ناو یارەکەەوە یا سەد نەفەری بەڵام شتێک کەوا تاکیدم لەسەری کەوا ئاوڕەکانت ئەتوانن ناو یارەکە تۆ بکوژنی یا تۆ ئەوان بکوژی دیسانتیانەوە ناو یارەکە و ئەتوانی مەسەنە تۆ چێسەکەت کەوەی ئامر بۆکسەکەت کردەوە ناو یارەکە یا دوای چەند دەقەیەکی کەم یەکسەر ئامەر بۆکسەکە زندوو بێتەوە چۆن بڵێ یعنی ئەوش فیشە کمیشە دیچێتەوە ئەم مۆدەش بە ناوی مۆدی بیلدکردنەوە تە یعنی بەگەی خۆت بیلدوشە دروستەکەی یعنی مەسەلەن سە تۆ لە پەنجا فی پەنجاکە نایڵە بەگەی خۆت بیلد دروستکە یەکسەر لێتەشکێن بەڵام ئەم مۆدە بەگەی خۆت دروستەکەی تەبان زۆر شتشی تێ مەسەلەن فیشە کۆ شتێونەوە لەونەوە یعنی زۆر بووە و واڵی شەشەمەشە بێ جەماعەت کەوە مەسەلەن تۆ چاڵێ لە چالنجی هەفتەی چوارەم ەیەکەوا قازەکەی تێبوو نازانم سێم بوو یا چوارەم بوو مەسەلەن تۆ دە قاستەیە نازانی چەند قازت کردێتەوە بەڵام تۆ مەسەلەن قازەکەت کردەوەتە لە ناو یارەکە لێ لە دە قازا هەشت قازت کردێتەوە یا مەسەلەن لێ حەوت قازت کردێتەوە بەڕاستیەوە شتێکی زۆر باشە یارمەتی زۆر نەفەرشەدا و جەماعەت ئەوەی حەوتەم شەوەیە کەوا مەسەلەن تۆ لە ماپەکەی زۆنەکە بچکۆلاکەیتەوە یا گەورە ئاکەیتەوە چەم زۆن ماپەکە گەورە ئاکەیتەوە یا بچکۆلاکەیتەوە مەسەلەن علی بابری بو خانگه یا بو خانوا جوتگی جوان تر کنوا یعنی چون بلی جوان تر بیدینید او براسی شتگی باشه و او اخیر و اخورش او کوا جماعت مثلا تو یاری بیت و بس نوسی ویکتوری وان بلا لا بدیتی نیا بس ونیا مثلا با تکا با تابلو زورنا یا تر شتگی تازه یعنی یعنی چۆن بڵێ تا تۆ برتێتەوە هەنێ خۆشی بکەنە دڵتەوە لەبەری ڤیکتۆری وان هەر لە یەکەم یارێکەوە هەر ڤیکتۆری وانە یعنی هەر نەیان گۆڕیوە بەڵام ئینشەڵا لە بدوێتی تازە یای گۆڕن جەماعەت زۆر سوپاسان ئەگەین بۆ بینینی ڤیدۆکەوە تکایە لایک سەبسکرایب تان بێتی چەنەڵەکەی خۆشم داناوە لە دیسکریپشن بە ناوی چەنەڵی خواقەزە تکایە لایک سەبسکرایب تان بێتی چەنەڵتانش لەبیر نەچێ زۆر سوپاسان ئەگەین بۆ بینینی ڤیدۆکە خواتان لەگەڵ تا ڤیدۆکی تر